زیارانی کشتوکالی کردوسان لچان خوندنگی کی شارکا حلمتی کی نمام چندنیان انجام دا. هاو کاد ما مسایانی کرکوکیش تایچی دکنوا. لسایی برخودانی پیش مرگا اسایشی شارکا برقرارو آرامه. لقی کرکوچی سندیکای اندازیارانی کشتوکالی کردستان وک رزیک بو قربانی دانی شهیدانی جنجی دش با داعشو برد را گرتنی خبات و تیکوشانی پیشمرگا لچندین خوندنگای شهری کرکوک حلمتی چی نمام چندنیان انجام دا اندازیاران آماجه ان بو او کرد چندنی او نمامان آماجه که بو او راستیا کلسایی پیشمرگو بخوینی شهیدان جیان و آزادی لکرکوک بردواما اموک سندیکای اندازیارانی کشتوکالی کردستان لقی کرکوک لجر چاودێری بەرز پارێزگاری کەرکووک بە دروشمی پێشمەرگا سنبلە شەهید نەمرا کۆمەڵێ نەمامان ئامادە کردووە و کە بینێژین بۆ هەر شەهیدێک نەمامێک ئەمەش دەلالە لەوەکا کە ئێمە ڕێز لە شەهیدەکانمان نەگرن ئەو شەهیدانەی خوێنی خۆیان بەخت کردووە لە پێناوی ئازادی ئەم وڵاتەیە لە پێناوی خاچی کەرکووکی پێکەوە ژیان هی هەموو نەتەوەکان کورد و عەرەب و تورکمان و کەمە نەتەوەکانی تر و ئێمە ئەم نەمامانا چەند ڕێکداوکتن ئەم شەهیدانەش ئاوهان کە ئێمە خوێنە ڕێژین ئاها ڕێکداوکتین لە وڵاتەیە و پارێزگاری ئەکەین بە خوێنی خۆیان چۆن وڵاتیان پارەستووە وەکەو نەمامانە ئەوەندە پشت ئەستورترە بن بە شەهیدەکانمان کە چەند شەهید بین ئێمە ئەوەندە زیاتر توانیمانە دیفاع لەم وڵاتە بکەین و خۆمان بە خاوەنی ئازادی ئەم شارانە ئەزانین مامۆستایانی خوێندنگاکانیش ئەو هەنگاوی لقی کەرکووکی سندیکای ئەندازیارانی کشتوکاڵی کوردستان بۆ زیاتر سەوزکردنی شاری کەرکووک بەرز دەنرخێنن تاجیدچیان کردەوە لەسایی هێزەکانی پێشمەرگا پرۆسەی خوێندن و سەرجەم کایەکانی ژیان لە کوردستان بەردەوامە هەر وەک ستایشی ڕۆڵی قارەمانەتی پێشمەرگەیان کرد لە پاراستنی زمان و کەلتوری کوردی سەری ڕێز و نوازش بۆ شەهیدە سەربەزەکان و شەهیدەکانی ڕێگای ڕزگاری و بەرگریکردن لە خاچی کوردستان ئەکەین سڵاو بۆ هێزی پێشمەرگە و دەستخۆشی لە هەموو ئەو بەڕێزانە ئەکەین کە هەڵساون بەم هەڵمەتی نەمام ناشتنە لە شاری کەرکووک و خوێندنگا و قوتابخانەکان ئێمەی کورد بۆ یار و نەیار ئەیسەلمێنین کەوا دۆستی ئاوەدانین دۆستی ژیانین و لە هەمان کاتە بەدەستێک نەمامە چێنین و بەدەستێکیش تفەنگەکانمان بۆ بەرگری لە خاچی کورد و کوردستان دژی هەموو تەماحکار و چاوچنۆکێک کەوا تەماحی لە خاچی نیشتمانەکەمان داهەبێت لەژێر دروشمی پێشمەرگە سنبولە شەهید نەمرا ئەمڕۆ کۆمەڵی ئەندازیارانی کشتوکاڵی کوردستان لقی کەرکووک بە سوپاسەوە هەستان بەدابینکردنی ژمارەیەک زۆر لە نەمام بۆ بەرز ڕاگرتنی خوێنی ئەو شەهیدانەی کە لە پێناو شاری کەرکووکا خوێنیان ڕشا بۆ ئەوەی شاری کەرکووک بە ئارامی بمێنێتەوە بۆ ئەوەی تیرۆریستانی داعش نەتوانن پێگڵاویان بخەنە سەر ئەم خاکە خۆیان کردە قوربانی بۆ ئەندازیارانی کشتوکاڵی کوردستان دەکەین بە بۆنەی چەنداریشان شین داوە لەم قوتابخانە و لە چەندین قوتابخانەکەی تر دەستخۆشیان لێکەین ئەمە مایەی ئەوەیە وەک بەرگریەک لە پێشمەرگە و پشتیوانی بۆ پێشمەرگەکانمان کە سەرکەوتنی باشیان بەدەستێنەوە بەسەر دوژمنانی ئەم خاکە و کوردستان هەروەها ئەومان لەبیر ناچێ کە ئەو شەهیدانەی لە پێناوی شارەکەمان دراوە و کە ئەوەش دەستخۆشی خۆشمان ئاراستەی پێشمەرگەکان کەوا بەرگری لە شاری کەرکووکا بەبێ جیاوازی لەسەر زەمنەتەوەکان چین و توێژەکانی کەرکووک بە شێوازی جۆراوجۆر بەردەوامن لە پشتیوانی کردنی پێشمەرگە و بەرزنرخاندنی ڕۆڵی جوامێرانیان لە بەرپرسدانەوەی پەلامارە وەحشیگەرەکانی داعش و پاراستنی خاک و خەڵکی کوردستان وە گۆفایەکیش بۆ خوێنی شەهیدان و بەرزڕاگردنی ڕۆڵیان لە جەنگی دژ بە تاریکپەرستان چەندین چالاکی جۆراوجۆر ئەنجام دەدرێت پای حاجەبڵا کەناڵی ئاسمانی کەرکووک بەمەمەستی بەرزڕاگرتنی وەفا و قارەمانەتی شەهیدانی پێشمەرگە بە ئامادەبوونی شێرکۆ میرویز لێپرسایی مەڵبەندی خانەقین یەکێتی